دەستگیرکراوانی بادینان سومبولی بەرەنگاربوونەوەن بۆ ئێمە و نموونەی غەدرن لەسەر دەسەڵات. بەڕێزان ئازادیخوازان و خەڵکانی خاوەن هەڵوێست، سیمای دیاری حوکمی ڕەشید و سەرکەوتوو بوونی دادگەرییەکی سەربەخۆ و بێلایەنە، مرۆڤ لە سایەیدا هەست بە پاراستنی کەرامەت و شکۆی ئینسانیانەی خۆی بکات کە لە ژێر هیچ ناو و نیشانێکدا ڕەوا و ڕێپێدراو نییە ئەم دەسەڵاتە گرنگ و هەستیارە گرگن و بوودەڵە بکرێت و ببێتە دەستکەلای دەستی پادشا و سەردارێک یان چەند دەستڕۆیشتوویەکی نابەرپرس کە دەبوو لە جێی دادگایی مامۆستای مووچەبڕاو و بکوژانی خۆپیشاندانەکانیان دادگایی بکردایە، بەڵام وەک دەبینن تەقەکەر و ڕۆژنامەنووس کوژەکان ئازادانە دەسوڕێنەوە و بێتاوانانیش خزێنراونەتە قوژبنی زیندانەکانەوە. هەر لەو سۆنگەیەوە دووپاتی دەکەینەوە کە تەواوی شێوازی دادگایی و لێپێچینەوەکانی کەیسی گیراوانی بادینان بە نایاسایی و مەبەستدار دەزانین و هەموو حوکم و سزایەکیش کە لە دۆخێکی تەمومژاوی و ناڕووندا درابێت قابیلی پێداچوونەوە و تێهەڵچوونەوەیە. هەروەک داوا لە سەرجەم لایەنە سیاسی و مرۆییەکان دەکەین لە ئاست ئیهانەکردن بە کەسایەتی مەعنەوی دادگاکان خۆیان بە خاوەن بزانن و نەهێڵن ئەو چالاکوان و ڕۆژنامەنووسانە بێ خاوەن و پەرتەوازە نیشان بدرێن. بە دڵنیایی سەرکەوتنمان لە پێ هەڵوەشاندنەوەی ئەو بڕیارە نایاساییە خاڵێک بۆ دەسەڵات دادەنێت و ڕیزەکانی ئازادیخوازانیش پتەوتر دەکات.